Treasure Island by Robert Louis Stevenson. Episode 6 The Stockade. دورگەی گەنجینە بەشی شەشەم سەنگەرەکە. While Jim was ashore, the doctor now tells the story. کاتێکەوە جیم لە کەناری دەریاکە بوو، ئێستا دکتۆر چیڕۆکەکە دەجێڕێتەوە. It was about 1:30 when the two boats went ashore from the Hispaniola, and the captain, the squire, and I were talking in the cabin. نزیکی کاتژمێر 1:30 بوو کاتێکەوە دوو بەلەمەکە لە کەشتی ئەسپانیۆلاوە بەڕێو قەراغی دەریاکە بەڕێکەوتن، و کاپتن و ئاغا و من لە کابینەکە بووین خەریکی قسەکردن بووین. Down came Hunter, who was one of the honest men, and he told us that Jim Hawkins had got into one of the boats and gone ashore with the other men. یەکێکی تر لە پیاو ڕاستگۆیەکان و پیاو باشەکان، هەنتە، هاتە لامان وتی کەوا جیم هاوکینز چۆتە ناو یەکێک لە بەلەمەکانەوە و بەرەو لەگەڵ پیاوەکانی تر بەرەو قەراغی دەریاکە ڕۆیشتووە. We trusted him, but we were worried about his safety. ئێمە باوەڕمان پێی هەبوو، بەڵام لە سەلامەتی ئەو دەترساین. After a while, Hunter and I decided to take another rowing boat and go ashore in order to explore. دوای ئەوە هەنتە و من بێکەوە بڕیارماندا کەوا بەلەمێکی تر بینین و سەوڵ لێ بدەین و بەرەو قەراغ دەریاکە بڕۆین بۆی بزانین کەوا چی لێیە. The first two boats had gone far to the right, but Hunter and I came straight in. دوو بەلەمەکەی تر بەرەو لا ڕاست ڕۆیشتن، بەڵام من و هەنتە ڕاستەوە ڕاست ڕۆیشتین. In the direction of a stockade which we had seen on the treasure map. بەرەو ئاراستەی ئەو سەنگەرە ڕۆیشتین کەوا لەسەر نەخشەکە ئاماژەی پێکرا بوو. There was a man waiting in each of the boats on the shore. They saw us but did nothing. لەناو هەر بەلەمێک پیاوێکی تێدا بوو کەوا ئێمەیان دیت بەڵام هیچیان نەکرد. When we landed, I jumped out holding two loaded pistols and ran into the trees. کاتێکەوە ئێمە گەیشتنە سەر زەوی، من بازمدایە دەرەوەی بەلەمەکە و دوو لە تفەنگەکانم هەڵگرت و بەرەو دارەکان بەڕێکەوتم. I had not gone more than 100 yards when I came to an open area and saw the stockade. من نزیکەی 100 یاردێک ڕۆیشتم و کاتێکەوە گەیشتمە شوێنێکی کراوەم دیت و کە لەولاوە سەنگەرەکەی لێبوو. There was a little hill that had a fresh water spring coming out of it. گردێکی بچووکی لێبوو کەوا ئاوێکی سازگاری بەهاری لە ناویدا دەهاتە دەرەوە. A strong wooden house, which was big enough to hold about 20 people, had been built by this spring. خانوویەکی داری بەهێز دروستکرا بوو کەوا پێدەچوو نزیکەی 20 پیاو لە خۆ بگرێتن و پێدەچوو لەو بەهارە دروست کرابێت. Each wall had several holes in it so that muskets could be fired from inside. هەر دیوارێک هەر لا دیوارێک چەند کونێکی تێدا بوو کە لەوێ دەتوانی تەقەی تێدا بکرێت. All around a wide space had been cleared, and then the stockade was completed by a tall fence. پانتایکی زۆر لە دەوروبەری سەنگەرەکە خاوێن کرابوویەوە و هەروەها سەنگەرەکەش پەرچینێکی داریەوە بەرزەوە دەورە درابوو. With its fresh water and strong walls, the stockade would be the best place for us to stay. بە ئاو سازگارەکەی و دیوارە بەهێزەکەیەوە سەنگەرەکە باشترین شوێنە بۆ ئێمەکەوا لێی بمێنینەوە. Suddenly, from across the island, there came the terrible cry of a dying man. لەناکاو لەو بەری دوورگەکەوە گوێمان لە قیژە و هاتوهەواری مردنی کەسێک بوو. I made my decision in a moment, ran towards the shore and jumped into the boat. من ڕاستەوخۆ بڕیارمدا کە بەرەو قەراغ دەریا ڕۆیشتم و پازمدا ناو بەلەمەکەوە. We were soon on board the Hispaniola again, where everyone was frightened and worried.
لە ماوەیەکی کەمدا گەیشتنە سەر کەشتی هیسپانیۆلاکەوە لەوێدا هەموو پیاوەکان قەلەق بوون. I told the captain my idea and we made a plan. من بیرۆکەکەی خۆم بە کاپتن وت و ئێمە پلانی خۆمان دانا. We gave Redruth 3 or 4 loaded muskets and left him on the ship to watch the 6 seamen that we did not trust. ئێمە سێ تفەنگمان پڕ کردەوە و دامانە تۆم ڕێدروت بۆ ئەوەی لەناو کەشتی مێنێتەوە و چاودێری ئەو 6 پیاوە بکات کە ئێمە باوەڕمان پێیان نەبوو. Then we started filling the boat with supplies. دواتر هەستان بە پڕکردنەوەی بەلامەکان بە شتومەکەکان. شتومەکەکان چ بوون؟ گەن پاودە، باروتی چەک، ماسکێت تفەنگ، bags of biscuits، چەند جانتایەک لە بسکیت، small barrels of meat and brandy، هەروە بەرمیلی بچووک لە گۆشت و شەرابی براندی، and of course my medicine chest، و بێگومان ئەو سندوقەی کەوەدا و دەرمانەکانی تێدا بوو. As we rowed to the shore, one of the seamen much further up the beach saw us and ran into the woods. کاتێکەوە مەسەولمان لێداوە بۆ قەراغ دەریاکە دەڕۆیشتین، یەکێک لە دەریاوانەکان لە ناو دارەکان لە قەراغ دەریاکەوە ئێمەی دیت و بەرەو ناو دارەکان ڕای کرد. We unloaded the supplies and left Joyce, who was another honest man, to look after the supplies. Hunter and I returned for a second load. ئێمە بار یەکەممان دابەزاند و یەکێک لە پیاوە ڕاستگۆکانی تر جۆزمان لەوێ بەجێش بۆەوەی چاودێری شتەکان بکات و من و هەنتەش گەڕاینەوە بۆ هێنانی باری دووەم. Though the majority of the crew were on the island, not one of them had a gun. ئێمە کەوا خۆمان خستەوە مەترسیکەوە بۆ جارێکی تر بچین بارێک تر بینین ئەوە بوو کەوا زۆربەی ئەو پیاوانەی کەوا لەسەر دوورگەکە بوون چەکیان پێ نەبوو. When we had unloaded after the second trip, Hunter and Joe stayed ashore and I rowed as fast as I could back to the Hispaniola. کاتێکەوە ئێمە باری دووەممان دابەزاند، هەنتە و جۆز لە قەراغ دەریاکەمانەوە و منیش تا لە توانامدا بوو بە خێرایی گەڕامەوە لای کەشتی ئیسپانیۆلا. Then the squire, Captain Smollett, Redruth, myself and one other sailor, Abraham Gray, climbed into the boat. دواتر ئاغا و کاپتن و ڕێدروت و من و یەکێکی تر لە دەریاوانەکان بە ناوی ئەبراهام گڕەی گەڕاینەوە ناو بەلەمەکە. This third trip was dangerous. سێیەم گەشت زۆر ترسناک بوو. There were too many men and we were also carrying another load of supplies. زۆر پیاوی تری لێ بوو و ئێمەش جگە لەوەیکەوە بە خۆمان لە ناو بەلەمەکان بووین بەشێکی تر خۆراک و شتومەکمان پێ بوو. The sea had become rougher and several times some water came over the side of the boat. شەپۆڵی دەریایەکان سەبر زیادی دەکردووە چەند جارێک ئاو هاتە ناو بەلەمەکەمانەوە. Suddenly the captain said, "Look behind us, the gun." لەناکاو کاپتن پێیوتین سەیری دواوە بکەن. تفەنگ. The 5 men left on board were preparing to fire the cannon. We had forgotten all about this big powerful gun. 5 پیاوەکەی ترکەوە لەسەر کەشتێکەما بوونەوە خەریکی ئامادەکردنی گولە تۆپێک بوون کەوا ئەو چەکە بەهێزە وە سوودمەندەمان لەسەر کەشتێکە لە بیر چوو بێنین. Israel was Flint's gunner, said Gray, with fear in his voice. Gray وتی ئیزرائیل یەکێکە لە تۆپ هاوێژەکانی فلنت بە دەنگێکی ترسولەرزەوە قسەی کرد. Trelawney, who was the best of us with a gun, loaded his musket. Trelawney کە یەکێک بوو لە باشترین شەڕکەرەکانی ئێمە تفەنگەکەی پڕ کردەوە. We stopped rowing, then he took aim and fired. لە سەولێدان ڕاوەستاین ئاغا نیشانەی گرتەوە و تەقاندی. Just that moment, Israel Hands, who had been loading the gun, bent down. Israel Hands کاتێکەوە خەریکی پڕکردنەوەی یاخود ئامادەکردنی تۆپەکە بوو خۆی چەماندەوە. The shot flew past him and hit one of the other men on deck. گولەکە بەسەریدا تێپەڕی و پیاوێکی تری لە پشت ئیزرائیلەوە پێکا.
Then we heard shouting from the ship and also from the shore, where we could now see the other pirates coming out of the woods. دوای ئەوە گوێمان لە دەنجی هاوار بوو لە دوو شوێنەوە لە ناو کەشتێکەوە، هەروەها لە قەرەق دەریاکانەوە کە لە ناو دارەکانەوە گوێمان لە دەنجی چەتەکان دەبوو. It was not long until a shot from the canyon fell right by our boat and she began to sink. زۆری پێنەچوو کەوا گولەتۆپێک بە نزیک ئێمە بە ئاوەکە کەوت و اینجا بەلەمەکەی ئێمە خەریک بوو کەوا ژێر ئاو بکەوێت. Luckily, we were not far from the shore. خۆشبەختانە ئێمە زۆر لە قەرەق دەریاکە دوور نەبووین. As we walked through the waves and up onto the beach, our poor boat and about half of our powder and supplies lay underwater behind us. کاتێکەوە ئێمە بە ناو شەپۆڵەکاندا دەڕۆیشتین لە قەرەق دەریاکەدا، بەلەمەکەمان و نیوەی چەک و تفەنگ و تەقەمەنی و خواردنەکانمان بەژێر ئاوکەوتن. To make things worse, we could now hear shouting coming from the woods nearby. وەلەوەش خراپتر ئەوە بوو کەوا گوێمان لە دەنگەدەنگ بوو لە ناو دارەکانەوە کەوا لێمان نزیک دەبوویەوە. The first day in the stockade. یەکەم ڕۆژ لە ناو سەنگەرەکەوە. We ran as quickly as we could to the stockade, and at every step we could hear the pirate's voice more loudly. ئێمە زۆر بە خێرایی بەرەو ئاراستەی سەنگەرەکەەوە ڕۆیشتین و لە هەر هەنگاوێکدا دەنجی چەتەکان زیاتر لێمان نزیک دەبوویەوە. Just as we reached the stockade, 7 men appeared out of the woods. هەر کاتێکەوە گەیشتنە لای سەنگەرەکە، 7 پیاو لە ناو دارەکان لێمان هاتنە دەرەوە. The squire and I fired, and so did Hunter and Joes from inside the log house. من و ئاغا دەستمان بە تەقەکردن کرد و هەروەها جۆس و هەنتە لە ناو خانۆدارەکەەوە دەستی بە تەقە کرد. One of the mutineers fell to the ground and the rest turned and ran into the trees. یەکێک لە یاخیبووەکان کەوتە سەر زەوی ئەوەکانی تریش ناو دارەکان بەرەو ناو دارەکان ڕایان کرد. We went to look at the men who had fallen, and at that moment a shot came out of the trees and hit poor Tom Redruth. ئێمە چوین بۆ ئەوەی بزانین کەوا چیە لەسەر زەوی کەوتووە. لەو کاتەدا لە ناو دارەکانەوە تەقە لێمان کرا و تۆم ڕێدروتیان پێکا. He cried out with pain and we carried him bleeding inside the wooden house. تۆم دەستی بە قیژە و هاوارکردن کرد و خوێنی لێبەردەبوو، ئێمەش هەوڵماندا کەوە بیبینە ناو خانۆ داریەکەدا. The squire fell down beside him and kissed his hands, crying like a child. ئاغا لە تەنیشتیەوە دانیش دەستەکانی گرت و ماچی دەکردن و وەکو منداڵ دەگریا. Redruth was a good man and had always followed orders silently and well. Redruth پیاوێکی زۆر باش بوو و هەموو کات فەرمانەکانی جێبەجێ دەکرد بە بێدەنجی. Not long after that he closed his eyes and died. زۆری پێنەچوو دوای ئەوە کەوا چاوەکانی داخست و کۆچی دوایی کرد. The captain, whose pockets were full of things he had taken from the ship, took out a flag and put it carefully over Tom's body. کاپتن کەوا گیرفانەکانی پڕ بوون لە شتومەکە لەسەر کەشتێکەوە هێنابوونی، ئاڵایەکی لە گیرفانی دەرهێنا و لە نزیک جەستەی تۆم ڕێدروس چەقاندی. Then he put another on a tall tree branch high above. اینجا دوای ئەوە ئاڵایەکی تری بە لقی دارێکی بەرزەوە چەقاند. Following that he came to me and spoke quietly. دوای ئەوە هاتە لام و لەسەر خۆی وتی. Dr. Livesey, he said, how many weeks is it until Blandley will send a ship to look for us? اینجا وتی دکتۆر لیڤەسی چەند هەفتەی ترمان پێدەچێتەوە بلاندلی کەشتێک ترمان بە دوادا بنێری. I told him it would be months and not weeks. منیش وتم کەوا چەند مانگێکی پێدەچی نەک چەند هەفتەیەک. Well, sir, then it's very bad that we lost the second load of supplies. باشە گەورم، بەڵام دەزانی ئەوە شتێکی زۆر خراپ بوو کەوا ئەمە دووەم بارمان لەدەست چوو. The food supplies are very limited, he replied. وتی ئەو خواردن شتومەکەی کەوا لە کرمان ماوەتە زۆر سنووردارە. Just then, with a loud roar,
cannonball landed inside the stockade. دوای ئەوە بە دەنگێکی بەرزەوە گولەتۆپێک بەناو سەنگەرەکە کەوتە خوارەوە. Perhaps they can see the flag from the ship, said the captain. کاپتن وتی بێگومان ئەوان لە ناو کەشتێکەوە ئاڵاکەمان دەبینن. We were safe enough inside, but the balls continued to fall throughout the evening. ئێمە لە ناو خانۆکەدا سەلامەت بووین، بەڵام تاوەکو شەو ئەوان بەردەوام بوون لە هاویشتنی گولەتۆپەکان. The woods between us and the beach are probably safe, said the captain, after several hours, and it will now be low tide. کاپتن وتی ئەو دارانەی نێوان ئێمە و قەراغ دەریاکە وای کردوەکەوە ئێمە سەلامەت بین. وە دوای چەند کاتژمێرێک پێناچی هیچ گۆڕانکاریەکی بەسەر داهاتبێت. لێرە مەبەستی گۆڕانکاری بەسەر ئەو شتومەکانە داهاتبێت کەوا ژێراو کەوتون. Our supplies shouldn't be under water now. شتومەکەکانمان نابێ هیچتر لە ژێر ئاودا بن. I need some volunteers to go and bring them back. پێویستم بە چەند خۆبەخشێکەکەوە بچن و شتومەکەکان بێنن. Gray and Hunter went quietly down to the shore, but they were too late. Gray و Hunter بە لەسەر خۆی بەرەو قەراغ دەریاکە ڕۆیشت، بەڵام ئەوان تازە زۆر دوارکەوتون. 4 or 5 of the mutineers were already there, loading our supplies onto one of their small boats. 4 یان 5 لە پیاو یاخیبۆکان گەیشتبوونە سەر ئەشیاکە و خەریکی بارکردنی ئەشیاکەم بۆ ناوێکێک لە بەلەمەکانیان. Silva was in the boat, and all the men now had muskets, which must have been kept secretly on the ship. Silva لێکێک لە ناو بەلەمەکان بوو، و هەرەموو پیاوەکان ئێستا تفەنگیان پێیە، ئەو تفەنگانەی کەوا لە ناو کەشتێکە لە شوێنێکی پارێزراو شاردبوومانەوە. There were now only 6 of us left, with food supplies to last us for only about 10 days. ئێمە تەنها 6 پیاو مابووینەوە، و ئەو خۆراکەی کەوا لامان بوو تەنها بەشی 10 ڕۆژی دەکردین. Redruth was dead, and we did not know what had happened to Jim Hawkins. Redruth کۆچی دوای کردووە، ئێمەش نەمەزانیکەوە چی بەسەر Jim Hawkins داهات. Then, suddenly, there was a call from outside. دواتر لە ناکاو یەکێک لە دەرەوە بانگی ئێمەی کرد. Doctor, squire, captain, cried a voice. بە دەنگێکی بەرزەوە وتی دکتۆر، ئاغا، کاپتن. And I ran to the door and saw Jim Hawkins climb safely over the stockade fence. I joined the others. کاتێکەوە بەرەو دەرگاکە ڕۆیشتم، دیتم کەوا جیم هاوکینز بە سەلامەتی بەسەر پەرچینەکەدا پاسیدا ژوورێەوە و بێکەوە دانیشتین. Jim Hawkins continues the story. ئەم جاریان جیم هاوکینز چیرۆکەکە تەواو دەکات. As soon as Bengan saw the flag on the stockade, he stopped walking. Bengan ڕاوستە کاتێکەوە ئاڵاکەی بە سەنگەرەکەەوە دیت. Now, he said, when you see your friends, tell the squire or the doctor to come and see me. اینجاوتی کاتێکەوە دەچی و هاوڕێکان دەبینی بە دکتۆریان ئاغا بڵێکەوە بێن بۆ ئەوی من ببینن. You know where to find me. تۆ دەزانی کەوا لەکوێ دەمدۆزیەوە. Up in the woods where you saw me today. لەو شوێنێکەوە ئەو ڕێکترمان لێ دیت. Tell them there is a good reason why I'm hiding. پێیان بڵێکەوە شتێکی باشە بووکەوە من خۆم شارد بوویەوە. Good, I said. Can I go now? منوتم باشە، ئێستا دەتوانم بڕۆم؟ The canyon suddenly started firing again and we ran into different directions into the trees. اینجا گوڵەتۆپێکی تر تەقێندرا و ئێمەش بە دوو ئاراستی جیاواز بەناو دارەکاندا ڕامان کرد. Slowly, I went down the hill closer to the sea and soon I could see the Hispaniola. لەسەر خۆ بە گردەکەدا شۆڕ بوومەوە بەرەو دەریاکە ڕۆیشتم و لەو کاتەدا کەشتی ئیسپانیۆلام دیت. And I could see the Jolly Roger, the black flag of piracy, flying from the mast. ئێستا دەتوانم ئاڵاڕەشەکەی بە ناوی جۆلی ڕۆجەر لەسەر کەشتێکەوە ببینم. As I was going down towards the stockade, I saw a large white rock some distance further along the beach. کاتێکەوە بەرەو ئاراستەی
سەنگەرەکە ڕۆیشتم لە دوورەوە بەردێکی سپیم دیت لە نزیک قەراغ دەریاکەوە. I thought that this might be the rock that Bengen had spoken about, and that one day, if I needed a boat, I would know where to look. لەو کاتەدا زانیم کەەوە ئەوە ئەو شوێنەیەکەوە بێنگەن باسی دەکرد و ئەگەر هاتوو ڕۆژێک ئیشم بە بەلەم کەوت ئەوا دەزانم سەیری چێن دەردەکەم. There was a warm welcome for me at the stockade and I happily told them my story. زۆر بە گەرمی پێشوازیان لێ کردم و ئەوە منیش بەدڵێکی خۆشەوە چیرۆکەکەم بۆ جێرانەوە. Later that evening we buried old Tom Redruth in the sand and stood silently around him for a while. لە درەنگانی شەودا تۆم ڕێدروثمان بە خاک سپارد و بۆ ماوەیەک بە بێنەرجی هەمومان لە تەنیشتی دانیشتین. Then we ate some meat and drank some brandy. دواتر هەندێک گۆشتمان خوارد و هەندێک شەرابی براندیمان خواردەوە. The squire, the doctor and the captain discussed what to do. ئاغا و دکتۆر و کاپتن گفتوگۆی ئەوان دەکرد کەوا پێویستە چ بکەین. We had very little food, but it was decided that we could fight for the pirates as best we could. هەرچەندە خواردنێکی زۆر کەممان لەلاما بوو، بەڵام لە کۆتاییدا بڕیاریاندا کەوا ئێمە هەتاکو کۆتایی لەگەڵ چەتەکان بەشەر بین. There were 15 of them now, and 2 of those had been shot and hurt. ئەوان تازە تەنها 15 پیاویان لێماوەتەوە و دوانیان پێکراون و بریندارن. To help us, on the other hand, there was also rum the pirates were drinking. Though the pirates were half a mile away, we could hear them well, singing and shouting late into the night. بەلایەکی تریشەوە کەستێکی ترکەوە هاوکاری ئێمە دەکرد ئەوە بووکەوە بەمانزانی چەتەکان لەکوێن، چونکە شەرابی ڕەمیان لەلابووە شەوان درەنگانی شەودایان خواردەوە گۆرانیان دەوت و هاواریان دەکرد. I was very tired and when at last I got to sleep I slept like a log. من زۆر ماندی بووم بەڵام لە کۆتاییدا کەوتمە خەوێکی قوڵەوە. Silva's visit, گەشتەکەی سیلڤا. I was woken up by the sound of voices early the next morning. من بەیانی ڕۆژی دواتر لەگەڵ دەنگەدەنگ لە خەوەستام. There was a white flag. I heard someone said it's Silva. ئاڵایەکی سپی لێبوو. من گوێم لێبوو یەکێک وتی ئەوە سیلڤەیە. There was a man with Silva who shouted, Captain Silva wants to talk and make peace. پیاوێکی تری لەگەڵ بوو سیلڤا کەوا هەواری کرد و وتی گەورم ئەوە کاپتن سیلڤەیە دەیەوێت قسەتان لەگەڵ بکات و وە پێک بێن. I don't know him. Who is he? cried the captain, adding to himself, So it's captain now, is it? اینجا کاپتن وتی مەبەستی کاپتن سمۆڵێتە وتی من نایناسمەوە کێیە؟ ئایەوە کاپتنە ئێستا؟ And now Long John Silver answered, It's me. اینجا لەو کاتەدا Long John وەڵامی دا وتی ئەوە منم. These poor men choose me to be the captain after you destroy the ship. کاپتن اینجا وتی ئەو پیاو هەژارانە منیان بە کاپتن هەڵبژار دوایەوەی کەوا ئێوە کەشتێکەتان تێک شکاند. We want to talk to you and agree something. ئێمە دەمانەوێت قسەتان لەگەڵ بکەین و لەسەر شتێک پێک بین. And then Silva came up close to the fence, threw over his crutch, and with a great effort managed to climb over. اینجا سیلڤا نزیکی پەرژینەکە بوویەوە و تاشەقەکەی فڕێدایە ژوورەوە و دوای ماندیبوونێکی زۆر توانی بەسەر پەرژینەکەدا پاس بداتە ناو سەنگەرەکە. When he finally got near the log house, he sat down heavily on the sand. کاتێک نزیکی خانۆدارینەکە بووەوە لەسەر لمەکە دانیشت. Well, Captain, he said, we want that treasure. وتی Captain, ئێمە ئەو گەنجینەمان دەوێ. You have got a map, haven't you? And we want it. ئێوە نەخشەکەتان لەلایە ئایا لەلاتان نییە؟ ئێمە ئەومان دەوێت ئەو نەخشەیەمان دەوێت. If you give us the map and stop shooting poor seamen, we will give you a choice. ئەگەر ئێوە نەخشەکەمان بدەنێ و چیتر تەقە لەو دەریاوان هەژارانە نەکەن
ئەوە ئێمە چانسێکتان دەدەینێ. You help us get the treasure, then you come with us on the ship and I promise you I will leave you somewhere safe ashore. یارمەتیممان بدەن تاوەکو گەنجینەکە بدۆزینەوە، دواتر لەگەڵمان وەرنە سەر کەشتیەوەکە، ئەوە من پەیمانتان پێدەمکەوە لە شوێنی سەلامەت بەجێتان بێڵم. Or you can stay here. و یان دەتوان لێرە بمینێنەوە. We will give you half of our supplies and I promise I will tell the first ship we see to come and get you. من پەیمان دەدەم کەوە نیوەی شتومەکەکانتان بدەمێ و کاتێک کە هەر کەشتێک ببینم پێی بڵێم کەوا بێتن بە شوێنتاندا. Now you will hear me, said Captain Smollett. Captain Smollett وتی ئێستا تۆ گوێم لێ بگرە. If you come here one by one without guns, I will put you all in irons and take you home to England for a fair trial. ئەگەر هەر هەمووتان یەک بە یەک بێنێ ئێرە بەبێ ئەوە هیچ چەکێکتان پێبی و منیش کەلەپچەتان دەکەم و دەدانگەڕێنمەوە ئینگلتەرا بۆ ئەوەی دادگایەکی دادپەروەرانە بکرێن. If you don't, you are beaten anyway. بەڵام ئەگەر ئەو شتە نەکەن ئەوە بە هەر شێوەیەک بێت ئەمە لێتان دەدەین. You can't find the treasure, you can't sail the ship, and you can't even fight us. Now off you go. ئێوە نەدەتوانن گەنجینە بدۆزنەوە، نەدەتوانن کەشتیەکە لێ بخوڕن و تەنانەت ناتوانن لێشمان بدەن. ئێستا هەستە لێرە بڕۆ. Long John Silver was red with anger. Long John Silver ڕەنجی سوور هەڵگەڕا لە تووڕەییدا. With much difficulty he pulled himself along the ground to where his crutch lay. بە هەر شێوەیەک بێت خۆی گەیاندا نزیک دارشەقەکەی. Then he stood up and spat in the spring. اینجا هەستایەوە و تفێکی کردە ناو ئاوەکەوە. There, he cried, that's what I think of you. اینجا وتی ئەوەتا من تەنها ئەوە بووکەوە بیرم لێ دەکردنەوە دەربارەی ئێوە. I am going to destroy this old stockade and those that die will be the lucky ones. من ئەو کۆنە سەنگەرە تێک دەشکێنم و ئەوانەی کەوا لێرەدا دەمرن کەسی بەبەخت دەبن. And swearing loudly he moved away, pulled himself slowly over the fence and was gone. اینجا لە پێشە خۆی بە دەنجی بەرزەوە جوونی دەدا و اینجا بەرە و بەرژینەکە ڕۆیشت و بازی دا دەرێەوە. The captain soon made sure that we all had muskets and told us where to stand. کاپتن دوای ئەوە بۆ دڵنیابوونەوە لێمانی پرسیکەوە ئایا هەمومان چەکمان لایە یان نەوە پێی گوتینکەوە هەر کەسێک لە ئێمە لەکوێدا بنیشێت. There were more of them than there were of us, but at least we had the stockade. ئەوان زیاتر بوون لە ئێمە بەڵام ئێمە هەر هیچ نەبێت سەنگەرێکمان هەبوو. After an hour of waiting, a group of mutineers suddenly appeared from the woods on the north side and ran towards the fence. دوای کاتژمێرێک چاوەڕوانیکردن هەندێک لە پیاو یاخیبووەکان لە نزیک دارەکانەوە لە بەرەو ڕووی پەرژینەکە دەهاتن. At the same time, shots came from the woods to the other side. وە لە هەمان کاتدا لە لایەکەی ترەوە گولەباران کراین. The squire and Grey fired again and again from inside the log house and hit 3 men as they climbed over the fence. 2 of them were shot dead and the third ran away. ئاغا و گرەی تیان بە تەقەکردن کرد لە ناو خانووە داریەکەوە و لە 3 پیاوەکانیاندا کەوا لە پەرژینەکەەوە پازیان دەدایە ناو سەنگەرەکەوە. دوانیان لێمردن و هیچیان ڕایکرد. But 4 more had got inside the fence and then they were on us with pistols and swords. بەڵام 4یان هاتنە ژوورەوە هاتنە ناو سەنگەرەکە و کەواچەک و شمشێریان پێبوو. One of the pirates put his hands on Hunter's musket, pulled it through the hole in the stockade wall, and used it to hit Hunter hard on the head.
یەکێک لە پیاوەکان بە دەستەکانی تفەنگەکەی هەنتەی گرت و ئینجا بەرەو یەکێک لە کونەکانی دیوارەکەی برد و دواتر بە قەیمی بە توندی لەسەری هەنتەیدا. He fell to the floor and died not move. یەکسەر کەوتە سەر زەوی مرد و نەجوڵا. We picked up swords and ran out of the house to fight. ئێمە شمشێرەکانمان هەڵگرتەوە و چووینە دەرەوە بۆ ئەوەی شەڕ بکەین. I saw the doctor cut a man across the face and Abraham Gray cut down another man who was coming to attack me. من دکتۆرم دیت کەوا لە سەر و چاوی کەسێکی دەدا و هەروەها ئەبراهام گرەیم دیت کەوا لە پیاوێکی تری دەدا کەوا دەیویست بێت هێرش بکاتە سەر من. After a few minutes of terrible fighting, it was all over. دوای چەند دەقەیەک لە شەڕکردن هەموو شتێک کۆتایی هات. We had won. 6 of their men lay dead or dying, and the rest had run away. 6 لە پیاوەکانی وان مردن یاخود خەریک بوو بمرن و ئەوەکانی تریش ڕایان کرد. But when we went back to the log house, we saw that Hunter was laying on the floor. بەڵام کاتێک ئێمە چووینە ناو خانوودارینەکەەوە دیتمان کەوا هەنتا لەسەر زەویەکە ڕاکشاوە. Jaws had been shot dead, and the squire was holding the captain who was badly hurt. هەروەها جۆسیش مردبوو و ئاغاش کاپتنی گرتبوو کەوا کاپتن زۆر بە خراپی بریندار ببوو. کۆتایی بەشی شەشەم. هیوادارم سوودیا ببێ بۆتان قوتابیە خۆشەویستەکان و کویزەکە لە بیر نەکەن. وتکە ئەگەر هەر کۆمنتێک پرسیارێک شتێکتان هەیە لە کۆمنت بۆمی بنووسن.